لە کەناڵی هەشتی پاڤل تاڵەبانی فەریدون عەبدولقادر ناوی من دێنێ، هەر لە بەلاش وەلاش، یعنی لە بەلاش وەلاش تشقەڵە بە ئێمە دەکاتن. بێژەرەکە پرسیارەکی لێ دەکاتن، ئەڵێ لە ئەوروپا چالاکوانێک هاتتە سەرت هەندە قسەی کردیە. تاوان ئەو بێژەرە زۆر بە نەرمی و هێمنی، یعنی بە ئەدەب و ڕتوش دەکات، دەیە بەس بڵێ ئەها ئەو شتە بووە. و لە کاتێک ئینسان دەبێ بڵێت ئەو چالاکوانە فەریدون کونجرینی بوو، یعنی چۆ سەری لە ئەڵمانیا هیچ ڕەبتی بە ئێمە نەبوو. ئەم پێشتر هاریکاریان بوون لەوەی قوباد و نێچیر کە خەڵک ئەوە بوو، هاریکاریان بوو، لە خەت بوون. ئەگەر بزوتنەوەی گۆڕان ئەو حەرەکەی کرد، بەس ئێمە پێمان وتن هاریکاریمان کرد لە هەموو ڕوویەکەوە. بەڵام کاک فەریدون لەوێ دەزانێتن فەریدون عەبدولقادر لەوێندەرە، فەریدون کونجرینی دەستە سەر و جێلاکی و ڕسوای کردیتە بەم لە مندا دەینی سەیرە بەردەک لە عاسمان بەردەبتەوە بەسە مندا، ئەڵێ ئەوە قادر نادرە، لە کاتێکدا ئەمن هیچ ڕەبتم بەوە نییە. ئەجە کۆمەڵێک تەوهینم پێ دەکا کە گوایە تەشقەڵە بە هەموو خەڵک دەکەم و بە ئەمری حزب شتی وعلا. من تا ئەناوە پارتی و یەکێتی و یەک لەو شتە هەرە قێزەوانانە کە دەیکەن، هەر شتێک بێ تهمەتێک دروست دەکەن، دەستە چی لە پشتە، بەرپرسە چی لە پشتە، تا وەکو عەینەن حزبی بەعس کە پێی دەگوتن جیب العمیل. برا بەڕێزا من جوابم نەدەداوە، بەس یەک شتی زۆر خۆشی فەریدونیان لۆ گوتم لە بە هەندێ باسەکەم. یەکەم لۆ ئەوەی ئەمن خەبەرەکەم لەسەر فەریدونی ماوەک لەمەوبەر بڵاو کردبەوە لەسەر کبریت و شتی والا. فەریدون بەدەستە من نییە، یانی کاکە بە جدی ئەتوو ئەمن ئەو خەبەرەم لە شەماڵی برای ئەوەی لە مەجلیس باسی کردی، برای مەلا یاسین لۆ هاتیە لە مەجلیس باسی کردی وتتی لەگە فەریدونی کبریت و شتی دەفرۆشین و ئەتوو پارەت بە فایدە داینێ، بە فایدە و شریکیش بووی، هەم شریک هەم فایدەشی ئەوە کردیە لەگەر کۆمپانیای بەڕێزی ئی مەلا یاسینی. یعنی ئەمە قڕی چیە بەسەر خۆم؟ ئەو خەبەرە لە زاری وانەوە گەیشتەوە دەست ئێمە، لە برادەریان گێڕایتەوە، برادەرەکە هات بە منی گوت کبریت مەترسیدارترین مادەیە و ئەتوو شریک بووی لەگەر ئازادی حەجی کەریم، ئازاد سەرسپیە خاڵی ئەوەیە و بۆیە ئەوان ئەتویان کردە شریک، لەبەرەوەی لە ئێران لە کۆنەوە دەرگات باش بۆ لە دەکردنەوە، علاقاتت خۆش لەگە ئێرانیەکان. ئارێ وەڵا جا کبریتەکە مەسەلەی ئەوەیە. بەڵام هاوڕێیان دووسێ شتی خۆشیان گێڕامەوە، لە هەمووی خۆشتر دێمە سەری ئاخر شت. وتیان کە پارێزگار بوو یەکەم بڕیاری دەرکرد چ بوو؟ وتی هەموو دەڕابەکانی سلێمانی ئەو بەری ئەو بەری دەبیت ئەوە بی دوو ڕەنگی جیابی. تاعەن ئەو دوو ڕەنگەش لای کەس نەبوو جگە لەوەی لای نەورۆزی عەبەی ئایشخان لەگە شاخەوانی برای کە مناڵی خوشکی خۆیتی، کچ کوڕی خوشکی خۆیتی، دەڵێن کەسی بەڕێزیشن، ناڵێم ئەو سەرچاوەی بە منی گوت، وتی بەس لای وان هەبوو ئەو دوو ڕەنگەی داوای کردبوو لە بۆ هەموو کە بۆ پارێزگار بەس لای ئەو دووی هەبوو. پارەیەکی خەیاڵی قازانج کردبوو فەریدون لەو سەفقەیەی دوو ڕەنگی داوا کردبوو، زۆر لە نۆتەکان بەس ئێران هەبوو و کوێستان نەبوو لە هەموو شوێنێک بێتن. لە 31 ئاب دەڵێن یەکێتی 3 ملیۆن دۆلاری هەبووە، 3 ملیۆن دۆلار بۆ یان دیناری سویسری بۆ نازانم دەقیق نیم. ملیۆنەش دایتە دلێری سەید مەجید ئەو ئیدارەی گشتیەی دروست کردیە، ملیۆنەک درایتە کۆس کرد و قادری عازی عەلی کۆمەڵێک شتی باس کرد، وەڵای ئەو برادەرە گۆی دروستی کرد. دەرێ ملیۆنەکەی فەریدون عەبدولقادر کەس نازانی چی لێ هاتیە. یعنی داوا دەکەم یەکێتی با بەدواچوون بکاتنە سەر ئەوەی ئایا لە دوای 31 ئاب ملیۆنەک دینارە یان دۆلارە، لە دوای 31 ئاب چی لێ هاتیە؟ وازم ئەوەیە دۆلارە. هاوڕێیان فەریدون عەبدولقادر لە سلێمانی یەکەم کەسە جیهازی ڕولێتی دانا و لە هوتێلی سەنا، لەو هوتێلێک کە داینابوو قومارخانەی نایتە سلێمانی. فەریدون عەبدولقادر یەکەم کەسە هەم ڕولێتی قومار، هەم قومار هەم قەحپەخانەی هینایتە سلێمانی. ئەڵێ 2000 لەو دیدارە 2012 فرۆشتیمەوە، باکی من تۆ لە 2006 دادنایە ئەوە لە ماڵەکەی خۆی داینابوو، کەس نەدەوێرا بستەوێندەر، کەس لە بۆی نەبوو، لەوەی کارگێڕی مەکتەب سیاسی بوو. خورم ساغانە ئەوانە نی هاوڕێیان دێ خۆیان دەکەنە شەریف، ئەوە بەری فریشتە شۆڕشگێڕ لە هەمووی نوکتەتر. وەرە هاوڕێیان ئەمن ئەوە بوو هانی دام دواین شتە. ئێرە حکومەتی بەعس تۆپبارانی ماڵی تۆپبارانی کردبوو، تۆپەک بە ماڵی جەبار فەرمان کەوت، وتیان ماڵی جەبار فەرمان ماڵی فەریدونیش دراوسێ بووە، ئەوە هەموو پێشمەرگە بەرپرسەکانی یەکێتی دەزانن کە تۆپەکە پێکەتبوو ماڵی فەریدونیش سوتابوو، وتیان پێشمەرگە ویستبووی بکوژێنتەوە، وتی نا بە قوربانی ئێوە بێ لێگەڕێ بە ماڵی من پێشمەرگەیەک هیچی لێ نێتن، دیارە سوتایە و خراپ ئەو بووە. کە تەواو بوو بە فەریدونیان گوتی ئەرێ پارەکە چی لێ هاتیە؟ 200,000 دیناری سویسڕی ئەو سەردەمی شۆڕش کە خەڵک ئابوونەی دەدان، دینار و نیو دینار و کۆمەک لە جوتیار و پێشمەرگە ڕیسکی بە حەیاتی خۆی دەکرد پارەی دەوڵەمەند کرد، 200,000 دیناری سویسڕی لای فەریدون عەبدولقادر وە ناو جانتا و باوڵێک بووە ئاسنەکە بە فەریدونیان چ لێ کرد؟ سوتا. گوتیان چۆن سوتا یعنی؟ ئەویش گوتی وەرە وەڵا سوتا لەگەر ئەوەکەی کردبوو کەتنەکەی لەوەندێ بوو کە ڕێی نەدابوو پێشمەرگە بکوژێنەوە. ئیتر یەکێتی لیژنەی لەسەر پێکی نابوو، بەرپرسی لیژنەکە مامۆستا موحسین عەلی ئەکبەر بووە. مامۆستا موحسین عەلی ئەکبەر چووینە سەر باوڵەکەی گوتیان وەر فەریدون کەنەوە، کە دەکەنەوە هیچ تێدا نییە، باوڵەکە سوتایە. بەس مامۆستا موحسین پێی گوتی فەریدون ئەگەر 200,000 دینار بسوڕتی دەبی خۆڵە مێشەکی هەبی، خۆڵە مێشەکە چی لێ هات؟ دەرێن فەریدون ڕاست توڕە بوو خۆی عێدز کرد چوە ئێران لەوێ ژنەکی ئێرانی هینابوو بازار شتەکی بە ناوی کڕیبوو بەو پارەیەی ژنەکەش تەقڵەکی پێ لێدا هەموو پارەکەی لێ وەرگرتبوو بەی بایەکیشی لێ کردبوو. ئەوە فەریدون عەبدولقادرە کە خۆی ئەوە دەبێ کە ئێستا کە جار بەجار دێ ئەڵێ ئەم شەڕی بارزانیم کە زۆر کەی مشکیلەیە لە سەردەمێک شەڕی بارزان کرد ئێستاکە ئێستاکە بە شان و باڵی هەڵدەدەی کوڕی بابم شەرم لە خۆت بکە هەزاران گەنجتان بە کوشتن دە ئێستاش کاک مەسعود هاوڕێی غۆمە هاوڕێی غۆمە ئەی بۆ وەختی خۆی هاوڕێت نەبوو کاتێکی خۆش.